ئەم کاتەوە هەموو کاتێکتان شاد بینەرانی خۆشەویستی بەرنامەی ئاسووی بزوتنەوەی کرێکاری لە تلویزیۆنی کۆمەڵەوە. پێخۆشحاڵم کە بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تر لە زنجیرە بەرنامەکانی ئاسووی بزوتنەوەی کرێکاری هاوڕێ لەگەڵ هاوڕێیانی هاوکارم بۆ ساتێک لە خزمەتتاندا دەبین. هەمووانە ئاگادارن کە نەهاتهای هاوبەشتگی لە دەرەوەی وڵات لە ڕۆژی سیانزە تا بیستی مانگی مارسی زاینیان بە ناوی هەفتەی هاوبەستگی لەگەڵ بزوتنەوەی کرێکاری ئێران ڕاگەیاند و لەو هەفتە کە هەفتەی ڕابردوو بوو مجموعەیەک فعالیەتی ئیعترازی و ئفشاگەرانەیان لە عەلەیهی کۆماری ئیسلامی و بە پشتیوانی لەگەڵ بزوتنەوەی کرێکاری ئێران و هەڵسوڕاوانی بزوتنەوەی کرێکاری لە وڵاتانی فەرەنسا، سوئد، ئوسترالیا و ئەڵمان بەڕێوە برد. ئێمە پێش دەستپێکردنی ئەم هەفتە هاوبەستگیە لەگەڵ یەکێ لە هەڵسوڕاوانی نەهادەکانی هاوبەستگی لەگەڵ کرێکارانی ئێران وتووێژێکمان بە زمانی فارسی کردووە، ئەو وتووێژەمان لە تلویزیۆنی کۆمەڵەوە بڵاو کردەوە. ئێستاش بۆ جەمبەندیکردن لەو فعالیەتانەی کە لە عەرزی هەفتەی ڕابردووە بەڕێوە چووە، وتووێژێکمان دەبێت لەگەڵ هاوڕێ سدیقی ئیسماعیلی، ئەندامی ئەنجومەنی جەماڵی چراغوەیسی. هاوڕێ سدیق یەکی لەو کەسانگەلە بووە کە لە بەڕێوەبردنی ئەم هەفتە بەشداری کردووە وەکو ئەنجومەنی جەماڵی چراغوەیسی، لە عین حاڵە لە تەسمیمگیری بۆ بەڕێوەچوونی ئەم هەفتەی هاوبەستگیشا بەشداری کردووە. هاوڕێ سدیق لەوەی کە لە بەرنامەی ئاسووی بزوتنەوەی کرێکاریە بەشداری ئەکەیت و بە پرسیارەکانی ئێمە وەڵام ئەدەیتەوە، سەبارەت بە هەفتەی هاوبەستگی، پێشەکی زۆر سپاس دەکەم. زۆر سپاس. منیش سڵاو ڕێزم هەیە بۆ هەموو بینەرانی بەرنامەکانی ئێوە و هەروەها تەشەکورتان لێکەم بۆ ئەوەی کە ئەو فرسەتتان داوە بە من. بەل لە ئەوەی کە واردی جزئیاتی ئەو حەرەکەتانەی بین کە لە دەرەوەی وڵات لە هەفتەی ڕابردووە بەڕێوە چووە، فەرموو زەرورەتی هەفتەی دەستبردن بۆ ئەوەی کە هەفتەیەک بە ناوی هەفتەی هاوبەستگی لەگەڵ بزوتنەوەی کرێکاری ئێران لە دەرەوەی وڵات وەڕێ بخریت چی بوو؟ هەواکە خۆتان باسان کرد هەفتەیەکی هەمبەستگی لەگەڵ جنبشی کرێکاری ئێران کە لەلایەن نەهادهای هەمبەستگی کرێکاری لە دەرەوەی وڵات کە لە واقعدا هەموویان تەشەکولهایەکی مستەقلن بۆ ماوەی هەفتەیەک لە تاریخی 23 ئەسفەند تا 30 ئەسفەند بەڕێوە چوو. ئێمە بە چەند دەلیل ئەم هەفتەی هەمبەستگیەمان دانا، هەروەها کە ئاگادارن لە ماوەی چەند مانگی ڕابردوو دەورێکی دیکە لە تەعارضی ڕژیمی ئیسلامی سەرمایە بۆ سەر کرێکاران و فعالینی کرێکاری دەستی پێکردووە کە لەو ئاکامەدا ئەعزای هەیئەت مدیرەی سەندیکای کرێکارانی نیشەکەری هەفتەبەت دەستگیر بوون و خۆیان و خانەوادەکانیان بە تەهدیدی نیروهای ئیتلاعاتی ڕوبەڕوو بوون. پاش ماوەیەکی کورد بە قەراری کەفاڵەت ئازاد بوون، بەڵام دیسان عەلی نەجاتی ڕەیسی هەیئەت مدیرەی سەندیکای کرێکارانی نیشەکەری هەفتەبە لە تاریخی 18 ئەسفەند لەلایەن نیروهای ئەمنیەتی و دەستگیر کرا و تا ئێستا بێسەر و شوێنە. ئەم تەعارضە لە کاتێکدا دەستی پێکرد کە ڕژیم ئەیویست تەشەکولی کرێکارانی نیشەکەری هەفتەبە کە بە نیروی خودی کرێکارانی ئەو شرکەتە دروست بووە منحەل کاتەوە و شۆرای ئیسلامی جێنشین کات. دیارە ئەم حەرەکەتە زدکارگەریە بە اعترازاتی کرێکاران ڕوبەڕوو بوو و ڕژیم بوو تۆڵە سەندن لە کرێکارانی نیشەکەری هەفتەبە ئەیەوێت کە بە دەستگیری نمایەندگانی منتخبی کرێکارانی ئەو شرکەتە بەر بە حەرەکەتی اعترازی و ڕەوەندی ڕوبەڕشتی جنبشی کرێکاری بگرێت. لە لایکی ترەوە چەند کەس لە فعالینی کرێکاری لە شاری سنە دەستگیر و زندان کران و دواتر چوار کەسی دیکە لەو فعالینە بە ناوەکانی سوسەنی ڕازانی، شیوای خێرابادی، عەبدوڵڵای خانی و سەیغالەوی حسینی بە جورمی شرکت لە مەراسمی ئەوەڵی مانگی مەی ڕۆژی جەهانی چینی کرێکار دەستگیر و بازداشت کران و حکمی زندان و شەلاقیان بۆ سادر کرا کە لە مانگی بەهمەنی ساڵی 78 حکمی شەنیعی شەلاق بەسەر ئەم فعالە کرێکاریانە ئەجرا بوو. ئەم حەرەکەت
ده تجی بشریت اعتراضاتی که زوری بشوی نوهبو چندین اتحادی کریکاری و نهادهای فعال حقوق بشری لسراس دنیا هم حرکتان محکوم کرد. امش وکو نهادهای همبستگی لگل کریکارانی ایران هفته که همبستگی من اعلام کرد بتوانی جلبی هرچ زورتری حمایتی اتحادی های کریکاری و نهادهای فعال حقوق بشر بکن و هر و ها بش به حالی خومن دنگدانوی او هرشته بو سر کریکاران و فعالین کریکاری لایران بتوانی لدروی ولاد درو نقشک من هبید هر باید هفته که همبستگی من لگل بزوتنوی کریکاری ایران داد را گیند. اما حوالی هفته هاوبستگی لگل بزوتنوی کریکاری ایران بو محکوم کردنی او اقدام دجی کریکاریانه کمار اسلامی من لیا برنامه افقی جنبشی کاریگری و آسوی بزوتنوی کریکاری او بلاو کرده و استا که او هفته توابوه تکایه اتوانی بفرموی که لکام ملاتان و بچشه ویک ام افشاگریانه لسر سیاست دجی کریکاریکانی کمار اسلامی برای او چو؟ قانونو نهادهای همبستگی لولادهای جورا و جور حرکتها و شوهایی که همبستگی اندانا که لوانا قانونی همبستگی لگل جنبشی کریکاری ایران هانوفر لولادی آلمان روژی شمه چوارده مارچ کواتا بیتو چواری اسفن لمرکزی شهر دا اکسیونی کم بره و بد تصاویر و اکسایک لکریکاران و مبارزاتی کریکارانی ایران بنمایش کشاو اخبار و گزارشاتی مربوط با اعتراضاتیان و مهمتر لهموی خبری اجرای حکمی شلاخ شیوه خیرابادی و سوسن رازانی که بزمانی آلمانی نوترابو لنیو خلق دابلاو کرده و هروها کانونی هانوفر دستگیری اعضای سندیکای کریکارانی نیشکری حفتفاو مسئله اعتصاب بی معلمانیان مطرح کرد و خلقیان لو روداوه آگادار کرد. پاشا نشریه کی کریکاری بنیو اربایتر نیوز که بزمانی آلمانی درده چید بلاو بواه و بیشی وید افکاری عمومیان لتوحشی رژیمی محافظی سرمایه ایران آگادار کرد. کمیته همبستگی کریکارانی ایران و سوئد بدنانی شویکی همبستگی لشاری مالمو ولاتی سوئد اقدامی خوانیان برده پیش مراسمکل پیشتا با گزارشی که مختصر لتحولاتی جنبشی کریکاری ایران لچند سالی رابردو حد لتیرباران کردنی کریکارانی خاتون آباد تا امرو پیشکشی بشداربوان کرا پاشان فیلمی که کرد لمبارزاتی کریکارانی ایران و هر و ها دانجوانی چپ بلاو بووا کمیته همبستگی کریکارانی ایران و سوئد اهمیتی برای بردنی هفته همبستگی هم با بشداربوان توضیح داو لکوتایی دا بحثی که آزادی هم برای خست سازماندارانی اوشوه لگل رسانه های گروهی و رادیو و تلویزیون های محلی لرابطه به تعرضات رژیم و مبارزات کریکاری و تویجی هم کردو او تعرضی هم محکوم کرد. لولاتی استرالیا کمیته همبستگی لگل کریکارانی ایران استرالیا شویکی همبستگی هم دانا سالونی مراسمکه به پوستری فعالینی کریکاری که لزندان دنده پشرابو و هر اوش سرنجی بشتربوانی اوشو همبستگی رازه کشه. لو مراسمه ده اتحادیه حمل و نقل استرالیا و اتحادیه کیتر بشتری انکس و لو مراسمه ده تاریخچه یک لمبارزاتی بزوتنوی کریکاری ایران حل برای بردنی مراسمکانی اولی منگی میل شاری سقز دروزبونی سندیکای شرکتی واحد و سندیکای کریکارانی نیشکری هفته پر مطرح کرا و اطلاعیه ها و اخباری کریکاری که للاین کمیته هماهنگی با ایجادی تشکل های کریکاری چاب و بزمانی انگلیسی ترجمه و بلاو بوا توا لکاندا کمیته همبستگی لگو کریکارانی ایران لکاندا و دیار شویکی همبستگی برای و ابن که اشتا برگزار نبوه و هر و هر لولاتی نرویج کمیته همبستگی نرویج اعنویت مراسمی که زور مفصل برگزار کن و دعوت کن لاتحادی های کارگری و جراناتی چپ که لو مراسمه دا بشتر بند اما مراسمش تا استاب برگزار نبوا و دیاره لروجانی دا هاتو دا بره و اچید. خبری فرانسه چیه؟ لفرانسه هاوکات لگل تظاهراتی ملوینی کریکاران و اتحادی ها و تشکل های کریکاری که لنوزده ماچا بره و چو همبستگی سوسیالیستی لگل کریکارانی ایران پاریس
وسعاً إعلامية وإطلاعية وأخبار وجزارشات مربوط باعتراضات كريكاراني إيران وهروها أحكامي سنجيني زندان وشلاخي فعاليني كريكاري إيرانيان بلاو كردوا وخلقيان أقدار كركا سرنجي زور كسل بشاربواني أو تظاهرات مليونية شاري باريسي راكيشا هروها كأقدارن أمد ومبارة كتحاديها وتشكل هاي كريكاري لولاتي فرنسا يحساب تظاهرات مليونية سازمان داوا ونسبة وضعيتي نالبارو شرائط سخت كريكارانو إجرائي ترحيكي زد كارگري وسياسة هاي اقتصادي كدولة ساركوزي برايوي دبات اعتراضيان كردوه ورجده خيابانيان سازمان دا هم بستگي سوسياليستي لغو كريكاراني ايران لو اعتراضات دا بشتر بود وشان بشاني همو كريكارانو تشغل هاي كريكاري كلا او اعتراضات وتدوراتا بشتريان كرد امانيش با بلاو كدنوي اطلاعيها و اخبار و گزارشاتي مربوط با رولاوكاني كريكاري لإيرانيان بلاو كردو و جلبي حمايتين جلبة كربو كريكاراني إيران انا خلاص هيك بقول اقداماتي كلام حفتيات صورتي قلتوا فلان اگر شي اما حفتيكي هم بستقي من راقيان بهوي وضعيتي كاري وشرائطي كحاكم بواد نما تواني فقط ليك حفتة دا بتواني همو مرات مكان كشبري واد يارا بريو بردني ام شوه هم بستقيها ويا داناني اكسيونها وحركتهاي اعتراضي بو لحمايد لكريكاراني ايران ادامه ابد هر واقع باسم کرد لولاتی کانادا و نروژ و دیاره لآینده اقدامات کی تر ساز بکن هاوری صدیق زور سپاس بو او گزارشی که لسر فعالیتکانی نهاتای هاوبستگی لگل بزوتنوی کریکاری لحفته هاوبستگی لگل بزوتنوی کریکاری ابلاوت کرده و بو بینرانی برنامه آسوی بزوتنوی کریکاری توضیحت لسریانده بلام اتوانی بيجيت كا تأثيرات أهمية أم حركتا لا دروي ولاد لشرائطك كا رجيم كوماري إسلامي تعرضي كي درنداني كردوة السر بزوتنوي كريكاري و هل سوراواني بزوتنوي كريكاري چيا و چون بو؟ وكو أهمية داناني حفتي همبستگي لقل بزوتنوي كريكاري إيرانا أما بيت أبلهم كا شلاق مجازاتك مربوط بالدوريك كبشر هشتا معناي عميقي انسانيتي ندظاني لدورانك داك الرؤساء قبائل وعشائركات شايد نعم دظاني الشلاق دان بفايكري هر انسانك شلاق بفايكري خوش يانا اگر بتخفيفي كي زورة وقبولي بكين كأوكاد نعم دظاني كبخويان وببشريت توهين دكرا امرو بوچي سرمايه داري ايراني بمجازات غير انسانيانا فنات فنان بردوه امره كمعناي انسان حقوق انسان ازادي انسان ودفاع لحرمته كرامتي انسان كجزئي ترين بشي دياري كراو مدافعاني السرسختي لنيو بديه نراني السرود هاي مادي ومعنوي هيا بوتي سرمايه داري ايراني فنا اباد بو امشي ومجازاته دليلي اويا كانسان ومقامي انسان بو هيك سرمايه داري ارزشي نيه اويك لاي اوان ارزشي هيا فقط كسبي ارزشي اضافه لكريكارا وبردني بهريك زياده سرمايه داركان بو كسبي ارزشي اضافه بهريك زورتر دولتي اندروز كردوه نيروهاي سركدو شبكهاي زنداني اندروز كردوه قوانينو ياساي جوازور ينداناوا دادگاو دادسرا اندروز كردوه تابتوانن احكامي شلاق زندان اعدام وسنسار صادر كرد خيل خيلي انسان هاي بإصلاح متفكر بلام لواقع دا توجيهگري نظامي استثمارگري سرمايه داري انتر ورش داوا همو امانب بإصلاح لمكاتبو عين هاي جورا جور شو روش تواش اكن تابا كريكات بلين ام نظاما نظامي كي معقولة ام نظاما نظامي كا موجودة و تا عبد موجودة بيت سرمايه داركان كا ايانويت لپیشا متفكرين خويا بني رمبولاي كريكاران تا قانعيان كن لقل ام وضع دا بسازن لقل بعدالتي دا بسازن لقل غالتي غارتي حاصلي دا فرنزكانيان دا بسازن ايانويت بارتشي كريكاران بلين ام جيانا قبولكن ايانويت بيسو منن كا كريكار هر زحمت بكيشيتو لحاصلي دا فرنزكانيان خويا لنيو كاقاي مجلل دا جيانكن
و کرکارو خانواده و مال و منال کرکار لبرسی دا را گرن هر اوی که کرکار بلید نا ایما ام نزمه من ناوید ایما قوانین که ایو داتا ناو قبول من نیا هر اوی که کرکار بلید ایما یک طبقه جهانین که روژی جهانی خو من هیو ایما امانوید روژی خو من جشن بگرین و اداره کردنی جامعه بدیلی خو من هیو فورن لگل نیوهای سرکتگری سرمایه رو برو دبن سرمایه دارکان بنابه شرایط و وضعیت هر جاریک نوع سرکت بکاره بن اگر سرمایه داری ایرانی او رو بکومکی رژیم محافظی و مجازاتی شلاق و زندان بو کریکا دیاری اکا و بیش و دیت شرک کریکا رو لواقع داد دو پیامی هیا یکم نیشان اداد که سیستمی سرمایه داری حقیره وحشیه و هشتا مجبوره که به مجازات های احدی عتیق تنابره دو هم نیشان اداد که رزمندگی کرکاری ایرانی لرابدره و سرمایه دار مجبوره با سرکوبی لتواو در تاوردهای زد بشری خوی کوبر بگرد اگر امرو لتواو ایران دا فعالینی کرکاری اکیشن با پایمیزی محاکمه اگر امرو کرکاران و فعالینی کرکاری بتاوانی دفاع لما فسرتاییکانی خویان بتاوانی ساز کردن و بشداربون لمرات مکانی اولی منگیمه روژی جهانی چی نیکرکارو هشتی مرز روژی جهانی جن اکیشرن بدادگاه و محاکمه اکرین و حکم زندان و شلاقیان بودر اچید هموی نشاندری ترسولرزی حاکمانی سرمایه لرازمندگی و رشدی آگاهی طبقاتی چی نیکرکار امانه نشاندری اویه که امر و نظامی سرمایه داری حتی لسیبری خوشی اترسید لإيران دا اگر سالاني پیشو جمالي تراغويسي بجرمي سازماندان و شركت لمراسمي اولي مانگيمي دسگير زندان وفاشان اعدام دكرا اگر سالاني رابردو احمدي بهرامي ناسراو با استاد احمدي صافكار بجرمي فعاليتهاي كريكاري و بشداري لمراسمكاني اولي مانگيمي و هشتمال زندان و اشکنجو تبعي دكراو اشان لتبعيدگار بشيويكي مرموز تروريان اكردو اجازه نده دا که کس به مدره آگه در بید امرو به یومنی مبارزاتی مندوین ناسانی کرکاران و فعالینی کرکاری و چب او شرایط عوض بوه اگر سالانی پیشو رژیم هر جنایتی که دکرد و نیده هش کس آگه در بید امرو او شانطه نیه اون که رازمندگی طبقه کرکار حد و مرزکانی تکشکندوه بوه به دستگیری هر فعالی کرکاری لیران دا نامهای اعتراضی اتحادیهای کرکاری و نهادهای فعال حقوق بشری دعوینی کربدستان رژیم گرتو سازماندان و شرکت لحرکتها و اکسیونهای اعتراضی لدفاع لکرکاران ایران لسراسر دنیا برای و اسیتو رژیم خنجی فشاره و ام شرایطیه امش وکو نهادهای هم بستگی کرکاری بش بحالی خومن تلاش من اویه کدنگی اعتراضی کرکاران و فعالینی کرکاری لدروی ولاد بین بویا بدانانی اکسیونهای اعتراضی و شبهای همدستگی و جلب حمایتی اتحادیها و نهادهای کرکاری هول ادین کشان بدین بجر گوشه کی چکوله لخباتی چینایتی کرکاران و فعالینی کرکاری لناو او حرکت رابری دکن امش امانوی شان بدین بجر گوشه کی چکوله لهمو او مشکلاتی که کرکاران و فعالینی کرکاری سر رای همو مشکلات و سرکوب و توحش که رژیم اسلامی ایداد ایباب سریان بلا من دوین نسانه کل مردن و هر حول ادن امانوید دنگی اعتراضی او کرکارانه لدروی ولاد بین و امانوید شم بدین بجر گوشه که چکوله لهمو او مشکلاتی که کرکارانی ایران بسرشانیانویه امانه اتوانید اهمیتی دانانی کمپین و اکسیون ها و حرکت های اعتراضی لدروی ولاد بین و قطعا اماد اولین و آخرین باری ام بناني ام اكسيون هاو شبهاي ام بستگي لكو كرکاراني ايرانا نيا و هول ادينو تلاش ادين كا هرشي زورتر بتوانين جلبي حمايتي اتحادي هاي كرکاري تشكل هاي كرکاري و بطور كلي كرکاراني دروي ولات رابكيشين و پيان بلين كا هاو سينكان تان لإيران دا لقل ستوحش اكدارو برون و بتوانين اماد رابقينين جلبي افكاري عمومي كين و بلين لإيران دا اگر كسيك کاری نیا ایوه کار کرد کاری دست نکرد اگر کار اکاد حقوقی پینادن اگر دعوی حقوق اکاد لگل نیوهای سرکوت و لگل رعب و وحشت و زندان و شلاق و اشکنجار و بروه اما نوی بلین که کریکا لیران آواجی اما نوی بلین که وحشیگری رژیم اسلامی لحد بدره
وكريكارن علم وزيتها داخلي كند فعالية ومبارزة خوانا بنبز برو أما أنا جزو أهمية هاي داناني كمبين هاو أكسيون هاي اعتراضية كبيموا بيخويتي و أبيت هولفدين كهاتشي شكوداتت بالبزاري بي من زور زور سپاس دەکەم هاوڕێ سدیق بەش بە حاڵی خۆم دڵنیام کە ئەمە ئەوەڵین و ئاخرین هەفتەی هاوپشتی لەگەڵ بزووتنەوەی کرێکاری ئێران و ئفشای سیاسەتە دژی کرێکاریەکانی کۆماری ئیسلامی نابێت ئێمە ئەرکێکی گەورەترمان لەسەرشانە کە هیوادارم بە هاوبەشی هەموو لایەکمان و بە هاوپشتی هەموو ڕێکخراوە پشتیوانەکانی بزووتنەوەی کرێکاری بتوانین بەسەرنجامی بگەین و لە عین حاڵا حەز ئەکەم لە کۆتایی ئەو وتووێژە ئەوە ئیشارە پێ بکەم حەقارەتی کۆماری ئیسلامی و ڕەزمەندەگی بزووتنەوەی کرێکاری و هەڵسوڕاوانی بزووتنەوەی کرێکاری لە کاتێکدا کە شیوا و سوسەن لە دادگا هاتنە دەرەوە فعالین و خەڵکی ئازادی خواز لە بەر دادگا ڕێکنیشانیاندا لەو کاتا کە گوڵ و شیرینیان کرد بەسەر دوو هەڵسوڕاوی بزووتنەوەی کرێکاریا کە شەلاقیان خواردوو بە دەستی جەنایەتکارانی کۆماری ئیسلامی ئەوە گۆشەیەک لە ڕەزمەندەگی بزووتنەوەی کرێکاری و ئەسالەتی بزووتنەوەی کرێکاری و هەڵسوڕاوانی بزووتنەوەی کرێکاری بوو لە تەئیدی ئەو وتانای کە تۆ ئیشارەت پێکرد بەڵام خەریکین ئەگەینە کۆتایی وتووێژەکەمان من دڵنیام کە بەهۆی ئەوە کە هێرشی کۆماری ئیسلامی بۆ سەر بزووتنەوەی کرێکاری و هەڵسوڕاوانی بزووتنەوەی کرێکاری هەر درێژەی هەیە ئێمەش دەبێ فعالیەتەکانمان گستەردەتر بکەینەوە و دڵنیام ئەو کارە ئێوە و هەموو ئەو نەهادانە ئەیکەن ئایا لە دوایین بەشی ئەو وتووێژە شتێکی تایبەت هەیە کە نەتوت بێت و حەز بکەی بێژی من فقط بەوە ئیشارەکەم کە ئێمە بە سەرمایەداران و لە واقعدا تەبەقەی کرێکار بە سەرمایەداران و حامیانیان قەوڵ ئەدەن کە کرێکار هەوا قسە دەکات و قەطعەن ئەمە سنەتی مبارزاتی تەبەقەی کارگەری ئێران بووە زندان و ئەشکەنجە و حوکمی شەلاق بەر بە مبارزات و ئێعترازاتی کرێکاران ناگرێت بە ئیجرای ئەم حکمە قەتعەن ناتوانن کرێکار خانەنشین کەن و لە ماڵی ڕایان بگرن یان بڵێن کە حەقتان یە اعتراض بکەن جنبشێک کە دارای سەدها و هەزارها فعالی کرێکاریە هەروە دانانیشێت و قەتعەن تەلاش دەکات تا سیستمی سەرمایەداری تێک بشکێنێت و دنیایەک تێک بێنێت دنیایەکی ئازاد و بەرابەر دنیایەک کە ئینسان برسی نەبێت دنیایە کە هیچ کەسێک نەتوانێت شەرمەندەی مناڵەکانی بێت کە جوابگوی نیازی مناڵەکانی نەبێت و دنیایەک کە بە حرمەت و کەرامەتی بەشەر تەوهین نەکرێت و حوکمی شەلاق و زندان و ئەشکەنجەی کرێکاران و فعالینی کرێکاری و هەروەها فعالینی سیاسی کە بۆ دەربڕینی اعتقادات و بیروبڕوای خۆیان ئەخرێنە زندانەوە هەمووی ئەمانە وەکو ئەفسانەیەک دابنێن و قەتعەن تەبەقەی کرێکار قەوڵ ئەدا بە تەبەقەی سەرمایەدار اگر حاکمیت بدست ئێمەوە بکەوێت کە ئەکەوێت لە ئایندەدا و دڵنیام کە ئەکەوێت ئێمە ئێحترام بۆ ئەوان دانین و قەتعەن ژیانێکی خۆشیش بۆ ئەوان داوا دەخوازین من ئیتر قسەیەکی ترم نیە زۆر سپاس بۆ ئێوەش کە ئەو فرسەتەتان داوا بە من و جارێکی تر تەشەکورتان لێیەکەم منیش لەلایەن خۆم و هەموو هاوڕیانی هاوکارم لە بەرنامەی ئاسۆی بزووتنەوەی کرێکاریەوە سەرکەوتنتان بۆ بە ئاواتە خوازین هیوادارین لە بەڕێوەبردنی ئەرکەکانتاندا پەیگیرتر و شێلگیرتر لە جاران بن کە دڵنیام هەروە ئەبێت بینەرانی خۆشەویستی بەرنامەی ئاسۆی بزووتنەوەی کرێکاری وتووێژێک کە بیستان و دیتان وتووێژێک بوو لەگەڵ هاوڕێ سدیقی ئیسماعیلی ئەندامی ئەنجومەنی هاوڕێ جەماڵی چراغ وەیسی کە سەبارەت بە هەفتەی هاوپشتی لەگەڵ بزووتنەوەی کرێکاری ئێران کە هەفتەی ڕابردوو بەڕێوەچوو ئەنجاممادا بوو تا بەرنامەیەکی تر وتووێژێکی تر قسەکردن لەسەر گۆشەیەکی تر لە ژیان و مبارزەی چینی کرێکار هەموو لایەکتان ئارەزووی ژیانێکی خۆشتان بۆ بە ئاواتە خوازین